تمانی پنجاو سی سالو پیش مرگه. نه تمانکی و نه دوامی پیش مرگه ایتیکی نبونه تراغیر لبردم باقی شوکت بو اوی خوندنکی تواب کد. هر وکو خونه که خم دعا کوت بوم لخوندن پیش کی میاد که مجالی تا آخر نی خوندم نبود سیم توصیشم تا آن کرد بویتر وکو خونه کر آوات من روزه فرصت هکم دست که بتوانم خوندم تا آخر ما او فرصت هکم و هوی کشو بارو گرانی و ناخوشی و شری نخوندم تو آنی دواتر لسیروان آماده یک من بکر آو خوند گای دواناوندی دواناوندی که من بکر آو سیم توصیم با دیواران تا آخر و دواتریش هر چهارم کردیم من آماده ای من بکر تو ایش نکر ایتر ناچار بوم لە 2019 و 2020 بەشداری تاقیکردنەوە دەریکەکانی خۆناغی دەو یانزە و دوانزەم کرد و سەرکەوتوو بووم ئیتر دواتر کەوتمە دوای خەونەکەی خۆم ئەو کە ڕۆژێک لە ڕۆژان بتوانم زانکۆیە تەواو بکەم بەڵام ئەوەشم هەردەست نەکەوت زانکۆ لەم سنورە نەبوو دوورتر بوو بۆ من بۆیە حەزم لە پەیمانگای هەڵەبجە کراتمە پەیمانگا و سوپاس بۆ خوا ئەو دوو ساڵە توانی بخوێنی تیا بخوێنم وە سەرکەوتوو بووم تیایە سەرەڕای تەمەنە زۆرەکەی بەڵام ڕۆژانە بە جلوبەرگی کوردییەوە دەهات بۆ پەیمانگای تەکنیکی هەڵەبجە. باقی شەوکەت توانی سەرنجی زۆربەی مامۆستاکان بۆ خۆی ڕابکێشێت بە ئاستە بەرزەکەی. لە کۆتایشدا لەسەر ئاستی بەشەکەی پلەی یەکەمی بەدەست هێنا و سەرجەم نمرەکانی لە ئاستی تازیاردایە. هەر لە سەرەتای هاتن بۆیرە لە سەرەتاوەکە هاتم تۆزێک. مشاکل و کێشەی ئەوە بوو کە لەو تەمەنی من لێرە نەبوو بۆن منە لە هاتنەوە ژوورم لە پرزگە سەرەتا پێیان وا بوو پرسیاریان لێکردم بۆ کێشی تا تێگەیشتن خوێندکارم ئەگەر نامن وەک خۆم هەر تێکەڵی گەنج بووم لە سەرەتاوە هەر لە نادی سیروان پێشتر کە جێگری سەرۆکی نادی و دوای سەرۆکی نادیم هەر تەعاملم لەگەڵ گەنج بوو هاتمە ئێرەش زۆر باش بوون جارە بەتابەتی تەلەفەکان هەموویان حسابی مامە و خاڵ و هاوڕێ خۆیانیان بۆوە کردم هیچ گرفتێکم لەگەڵیان نەبووە لەگەڵ مامۆستاکانیش بە هەمان شێوانیش هەر زۆر ڕێزم لێگرن و من تەمەنم لە مامۆستاکان لە هەموویان گەورەتر هیچ مامۆسایەکمان نییە کە تەمەنی لە من لە تەمەنی کچووکڕەکانی خۆمان تەنها لەم دوو ساڵی خوێندن پێمایە سوتفەم کرد یەک مامۆسا تەمەنی لە من گەورەتر بێت ئەویش لە سلێمانی هات بوو دکتۆر نیگار کە خۆی وتی من لە تۆ تەمەنیم گەورەتر ئەگەر نا من وامەزانی ئەویش لە من گەنجترە من تا ئەو دەقەش کە هاتم بۆ ساڵی یەکەمیش و دووەمیش هەر چاوەڕێمە کرد سێ هاوڕێکە هەبوو یەکێ لەوانە بۆن و نە پێشم کەون چکە دوو کچوو کوڕێکی ترمان لەگەڵە پێشمەرگەیەدا یەکی کەش پێشمەرگەیەکە بەس ئەو گەنجە پێشمەرگەیەک و دوو کچیکەمان لەگەڵە ئەو دوانە هەمیشە بەردەوام سەریەکە دەرەجەکانمان بکەی کەم بینمانەیە جیاوازیەکانمان زۆر نین باقی شەوکەت دانیشتووی شارۆچکەی سیروانە و ماوەی دوو ساڵ بوو خوێندکاری پەیمانگای تەکنیکی هەڵەبجە بوو وەک خۆی دەڵێ لە ماوەی ئەو دوو ساڵەدا تەنها یەک ڕۆژ نەهاتووە بۆ دەوام ئەویش بە مۆڵەتی فەرمی هیچ ڕۆژێک غیاب نەبووە زۆر بەباشی پابەندی کاتی دەوام بووە بۆ نەهاتم یەکەم بم لە ڕاستیا دوو سێ جاری کەش وتومە لەم لاولا من هاتم فێر بم سوپاس بۆ خوا فێریش بووم هەر ئا لە دوای تەواو پێش تەواوکردنیشی ڕۆژانە کاتم لێرە دەرسم خوێندووە لە کاری ڕۆژانەی خۆم ئیستفادەم لە خوێندنەکە کردووە بەڵام من پێشتریش لە ساڵەکانی مەرحەلەکانی تری خوێندن کە سێی ناوەندیم تەواو کردووە مەرحەلەکانی تریش وە من بەشداری خول و پێشمەرگەم بەشدارێنە خولی ئەفسەری وانەشم کرێ لەوانی سوپاس بۆ خوا هەر لە یەکەمەکان بووم و پێشتریش پێشکیمیاوەکە هەر باش بووم یعنی لە یەکەمەکان بوومەر من هەر زۆر خەونم بوو بێم بیبینم هەر زۆر خۆشحاڵ بووم مانی بۆن منە ڕۆژەکانی عوتڵە من پێ بێزارم کە عوتڵە و پێم ناخۆش و کاتێک مانگرتنەکان بوو پێم ناخۆش و کاتێک داوام حەزمە کە ڕۆژانە بێم بۆ دەوام هەرگیزیش پێ بزانم لە کۆی دوو ساڵ یەک ڕۆژ مۆڵەتم ئەویش بە بۆنەی دروستبوونی تازەیەکی زۆر زەرورۆ یەک ڕۆژ مۆڵەتم هەیە ئەگەر نا نەغیاب بوو منەیچ و هەرگیزیش پێ یعنی ناکەوێتە بیرم هینم دوای مامۆستاچوو بێت مەژوار هەر پێشتر و هەمیشەش لە پێشوە دانیشتم قەت هەر یەک جێگامەیە من وەکو تەلەفەکانیتان ئێستابت بووم لە جێگایەکە بۆ خۆم لە پێشوە دانیشت یەک ڕۆژ چاکەت و پانتۆڵم لەبەر کردووە یەک ڕۆژ دووبارە ژنەبووتەوە هەر ئەو ڕۆژ ئەگەر نا بەردەوام هەر بەم شێوە داوام کردم ئاستە بەرزەکەی ئەم پیاوە دەبێتە هاندەرێک بۆ ئەوەی زیاتر هەوڵ بدات چونکە وەک خۆی دەڵێ ئەگەر دەرفەت هەبێ ئارەزوو دەکات زیاتر بخوێنێت و بڕوانامەی باشتر بەدەست بهێنێ هەموو کەسێک لە ژیانی ئامانجێکیە من پێم وایە بە هەموو کەم و کوڕیەکانی ئەم نیشتیمانەوە هەموومان قەرزداری کوردستانین بەدەر لەوەی خەڵ چۆن بیری لێکاتەوە ئەو قسەی من چۆنە بینێ قەرزداری نیشتیمانی نیشتیمانی ملکی هیچ سەرکردە و کەس و لایەنێک نێ ملکی ئەو خەڵکەیە لەسەر یەژیت هەزاران ساڵە ئەم خاکە هەیە و ئێمە بەردەوام مێن و ئەچین و هەمیشە هەڵەکانی خۆمان دووبارەیەکەین و هەمیشە مار لەو کونەی کە هەموو ساڵانە ئەمان گەزێتەوە هەرگیز دەرسی لێ نابینین من بۆ خۆم بە قەرزداری ئەم خاک و نیشتیمانەکەم ویستومە بە هەر شێوازێک لە شێوازەکان بێ خزمەتێکم جا
گەڕانەوەم بۆ خوێندن یەکێک لە ئامانجەکانمەوە کە گەنجەکان چاو لە من بکەن. هەرگیز بیر لەوە نەکەنەوە تەمەنی 20 ساڵە وەڵێ تێپەڕی، تەمەنی 25 ساڵە وەڵێ جارەتر بۆ بچوو بخوێنمەوە. من تەمەنی 53 ساڵە هاتوم، وەرە حسابی کەن لە نێوان خۆیانیان ئەگەر 10 ساڵی کەش خوێن تەواو بکەن، هێشتا کەر لە تەمەنی گەنجیان و قۆناغەکانی خوێندنە بڕن. ئامانجی من ئەوە بووە لەم ڕێگەیەوە بتوانم خزمەتێ بم خاکوونیشتیمان و خەڵکی ئەم کوردستانە بکەم.